دەستەی ژینگە دەستەیەکی چاودێری و ڕاوێژکاری و بەدواداچوونە هەماهەنگی دەکات لەگەڵ وەزارەت و دەستە جێبەجێکارەکانی حکومەتی هەرێمی کوردستان بۆ جێبەجێکردنی یاسای ژمارە 8 ساڵی 2008 تایبەت بە پاراستن و چاکردنی ژینگە. دیارە لە ماوەی ڕابردوودا ئەتوانین بڵێین لە کۆی هەموو ئەو کارانەی ئەنجاممانداوە ئاماژە بە گرنگترینی ئەو کارانە بکەین لە ماوەی کە لەبەردەستماندایە. ئەوانیش کە بریتین لە دەرکردنی ڕێنمایی تایبەت بە مەبەستی دامەزراندنی دەرچوانی بەشی ژینگە وەک چاودێری ژینگەیی لە کرتی تایبەت و ڕەخساندنی هەلیکار بۆیان. هەر پاڵپشت بە یاسای ژمارە 2 ساڵی 2020 وردبینیەک کراوە لە دۆسیی گشت فەرمانبەران بە مەبەستی چاکسازی. دووبارە ڕێخستنەوەی پەیکەری دەستکارجەڕی دەستە ئەنجام دراوە بە پێی پێویستی و کەمکردنەوەی ڕۆتین و کەمکردنەوەی خەرجەکە. هەر لەم بوارەدا دابەزانی دەسەڵات بۆ بەڕێوەبەری فەرمانگەی ژینگە لە پارێزگە و ئیدارە سەربەخۆکان بە پێویست زانراوە. لە هەمان کاتیشدا ڕێخستنی میکانیزمی تایبەت بە ئامادەکردنی ڕاپۆرتی هەڵسەنگاندنی کاریگەری ژینگەی لە خاڵە گرنگەکانیش کردنەوەی فەرمانگەی ژینگەی پارێزگای هەڵەبجە بوو. لە هەمان کاتیشدا پێکهێنانی ئەنجومەنی پاراستن و چاکردنی ژینگە لەسەر ئاستی پارێزگا و ئیدارە سەربەخۆکان. لە هەمان کاتیشدا پێکهێنانی لیژنەی باڵای پاراستە سروشتیەکان بۆ کاراکردنی پەیڕەوی ژمارە 9 ساڵی 2011 ئەنجومەنی وەزیران. وەرگرتنی ڕەزامەندی بۆ ئەوەی دەستەی ژینگە خۆی ڕاپۆرتی هەڵسەنگاندنی کاریگەری ژینگەی ئامادە بکات و ئەمەش بێگومان بوو بەمای ئەوەی لە 1965 بۆ گەنجینەی حکوومەت بگەڕێتەوە. بەردەوامی پەیوەندیەکان لەگەڵ وەزارەتی ژینگەی عێراق، بەردەوامی پەیوەندیەکان لەگەڵ قونسوڵ و نوێنەری وڵاتان و ڕێکخراوە جیهانیەکان بە مەبەستی هەماهەنگی و هاوکاری، هەروەها بەکارهێنانی سیستەمی ئەلکترۆنی بۆ ئاسانکاری لە ئیشوکاری کارجێڕی لە نێوان دیوانی دەستەکە و فەرمانگەکانی ژینگە لە پارێزگە و ئیدارە سەربەخۆکان، دەرکردنی کۆمەڵێک ڕێنمایی وەکو ڕێنمایی تایبەت بە ڕاوکردن، ڕێنمایی پاراستن و چاکردنی هەوا، ڕێنمایی تایبەت بە سەربڕخانەکان، ئاگادارکردنەوەی پرۆژەکان لە ڕووی ئەو سەرپێچیانی کە ئیکەن، هەروەها ڕێنمایی تایبەت بە قەرەبووکردنەوەی ئەو زیانە ژینگەیانی کە ئەو پرۆژانە دەیخەنە ڕوو. لە هەمان کاتیشدا چاودێری ژینگەیی بۆ پرۆژەکان و لە بابەتەکانی تری پەیوەست بە بواری یاسایی مادەی 42 لە یاسای ژمارە 8 ساڵی 2008 لە ڕێگەی پەرلەمانەوە هەموار کرایەوە بە مەبەستی زیاتر پێدانی دەسەڵات بە فەرمانگەی ژینگە لە پارێزگا و ئیدارە سەربەخۆکە. لە بواری پرۆژەکاندا ڕەزامەندیمانداوە بە پرۆژەکان لە ماوەی 3 ساڵی ڕابردوو بە 5226 پرۆژە. ئەو پرۆژانەی کە لەو ماوەیەشدا بەدواداچوونمان بۆیان کردووە، پشکنینمان بۆیان کردووە 9863 پرۆژە بوونە. ئەو سامپلانەی کە وەرمان گرتووە پشکنینی تاقیگەییمان بۆیان کردووە ژمارەی نمونەکان واتە سامپڵەکان 10166 نمونە بووە. لەسەر ئەو 10166 پشکنین ئەنجام دراوە کە کۆی پشکنینەکان 72041 جۆر پشکنینی لەسەر کراوە. لە بواری هۆشیاری و ڕاگەیاندنە، هەڵمەتی هۆشیاری و ڕاگەیاندن لە ماوەی 3 ساڵی ڕابردوودا 4624 هەڵمەتی هۆشیاری و ڕاگەیاندنمان هەبووە. ئەو پرۆژانەی کە نەیانتوانیوە لە کاتی خۆیدا پرۆژەکان ڕووبەری سەوزایی دابینکەن هەر پێمان دابین کردوونەتەوە کە ئەو لە بری سەوزە ئەتوانین بڵێین لە ماوەی 3 ساڵی ڕابردوودا زیادی کرد بۆ نزیکەی ملیۆنێک مەتر دووجا. لە هەمان کاتیشدا جێبەجێکردنی پلانی ساڵانە بۆ چالاکی هۆشیاری ژینگەیی لە ناوەندەکانی خوێندن کە ساڵی 2022 بە تایبەت لەگەڵ وەزارەتی پەروەردەیە ڕێککەوتن بۆی ناوەندەکانی خوێندن بەسەر بکەینەوە بە درێژایی ساڵەکە بۆ مەسلەی هۆشیاری ژینگەیی لە ئاستی قوتابخانەکان. بۆردی ڕێکخراوە ژینگەیەکان لە ئاستی هەرێمی کوردستانە 221 ڕێکخراوی ژینگە پارێز هەبوو، بۆردمان بۆ دروستکردن لەسەر ئاستی پارێزگا و ئیدارە سەربەخۆکان. لە هەمان کاتیشدا بۆ کۆی قوتابخانەکان لە هەرێمی کوردستان مامۆستای زانست لە هەر قوتابخانەیەکا کراوە بە ڕێبەری ژینگەیی کتێبێکیشمان بۆ ئامادە کرد و کتێبەکە چاپەکرێت و لە ساڵی داهاتوودا دەدرێت بە مامۆستایان بۆ ئەوەی لە قوتابخانەدا وەکو ڕێبەری ژینگەیی قوتابیانی پێ ئاشنا بکەن.